آفیسی کرکوکی رکرای من البارزی کردستان با آماده بونی جمعریگ لکاندیدانی لیستی 266 چیتین اجتماعی کردستان برای 120 هزاری بخشی جمعری خیزانی بستر پرشت. او حوکاری لسر ارکی سرکمام جلال و منگانه ده بخشی تا 146 خیزانی بستر پرشت. لیخوانه و او خیزانان رولی سرکمام جلالیان برز نرخان لحوکاری کدنی سر جمع کرکوکی کن به بجیوازی و هیوان خواست فخامتیان زوب گره با مبستی زیاتر او کاری کردنی من دالانی به سرپرشتیار و با مادبونی جمعرگ لکاندیدانی لیستی 266 شیشتی نشمانی کرسان افیسی کرکوچی رخرای من دالپارزی کرسان لسر ارچی سروگ ممجلال معنگانه بری 120 هزار دیناری بو هر منالشی به سرپرشتیار وک دیاری دبخشتا او خیزانانه بری او بری افیسی کرکوچی من دالپارزی کرسان رولی سروگ ممجلالی برز نرخاند که همیشه خزمتی به سر جنپیکاتو چینو جرژکان کردوه ببی جاوازی پروژه کانی افیسی کارکوکر رخراوی نال پاریزی کردستان پروژه کردن خومنه که امروکا و خوتنه بینن مچی منالانه که بیباوکن کیسل افیسه کمانه در افیسی کارکوک 146 خیزانه مچه کانیان در رگای افیسی امو در رخراوی نال پاریزی کردستان دلائن اول منزلاله ویا و چند خیرخوازی که ادریه او موچهش به منگانه پیشت دو منگجاره بو ایسه بوتا منگانه او موچهش که ادریه با منالانه او منالانش پیدایویسی خویان ولو هرچند او ناگینه ناگاتا او آستا که بس اما او من پیکریم توانی مانا او موچانه بدیم با منالانه اولاتیانی ستایشی رولی یشتین اجتماعی کردستان و سرۆک مامجلالیان کرد لاپای او هاوکاریا که بو خیزانه به سرپرشتیارەکان دابینی کردوا که ازگل هاوکاری مادی هاوکاری تندرستی و پیداویست تایبەتەکانی تری مندالان لخو دەگرێت پێشەکی بەخێرهاتنی ئێوەی خۆشەویستەکەم و بەخێرهاتنی کەناڵە جوانەکەتانەکەم من وەک خێزانێکی شەهێدی یەکێتی نیشتیمانی کوردستان زۆر زۆر سپاسی منالپارێزیەکەم بۆ ئەم دیارییە کە مانگانە ئەیەن پێمان ئێمە دەستخۆشیان لێکەین هیوادارین ئەو کەسانیش کە لە لیستی 266 سەرکەوتوو بوون و ئیشاءەڵە دەنگی ئێمە بۆ ئەوان و ئەوانیش دەنگەکانی ئێمە بەدەنگەکانی ئێمە کار بکەن هیوادارین ئەو شتانەی کە کردوویانە لە ڕابردووە ئێستاش هەر بەردەوام بن لەسەری دەستخۆشی لە منالپارێزی کوردستانەکەم لەبەرەوە یارمەتیمانەکە دەنگ بە یەکێتی نیشتیمانی دەین 266 یەکێتی باشە خزمەتی بە خەڵکەکە چەند ساڵە هەر یەکێتی بوون هەر یەکێتی ئەبین سپاسیانەکەن لەبەرەوە یارمەتی منالەکانمانە دەن و ئەم نەزەمەیە لە چەند ساڵ ئێمە بمانی بڕێتەوە زۆر سپاسیانەکەین سپاس ئێرۆخانەکەین و ڕەنگ بۆ دکتۆر نەجمەدینە دەمو رخراوی منداڵ پارێزی کوردستان لە ساڵی 1991 لەسەر بڕیاری سەرۆک مامجلال لە هەرێمی کوردستان دامەزراوە و لە ساڵی 2003 بە بڕیارێکی هێرۆخان و ئۆفیسی کەرکووکی کرایەوە تاکو ئێستاش چەندین خێزانی کەمدەرامەت و منداڵی بێسەرپەرشتیار هاوکاری مانگانەیان بۆ دابین کراوە شڤان محەممەد کەناڵی ئاسمانی کەرکووک بە ئامادەبوونی ژمارەیەک